بەڕێزان بۆ ڕێکخستنی شەقامەکان بۆ سەلامەتی گیانی هاوڵاتیان بۆ ئەوەی کە ئێمە جادەوبانێکی سەلامەتمان هەبێ و ڕووداوەکانی هاتوچۆ بەرەو کەمبوونەوە بچێ ئەوا پێویستمان بە سیستەمێکی کارای کاریگەر هەیە کە ئەم تیژڕەویانە یان ئەو سەرپێچیانەی کە لە شەقامەکاندا ئەنجام دەدرێت کەمی بکاتەوە. یەکێکیش لەو سیستەمانەی کە هەیە لە جادەوبانەکان لە شەقامەکان دانراوە سیستەمی کامێرای چاودێری خاڵ بۆ خاڵە کە point to point ی پێوترێ و لە ساڵانی پێشووتردا لە شەقامەکان لە پارێزگا جیاوازەکانی هەرێمی کوردستان ئەمە بە کارخرا و لە هەندێک شوێنیش هەیە کە هێشتا پێی نەگەیشتووە و تازە بەکارەخرێت لە یەکێک لەو شوێنانەی کە تازە ئەم کامێرانە خراونەتە کار شارەزوور و پێنجوێنە واتە ئەتوانین بڵێین ڕێگای عەربەت بۆ سەیسادق لە سەیسادقەوە بۆ هەڵەبجە و لە سەیسادقەوە بۆ پێنجوێن ئەگرێتەوە دەوترێت ئەمڕۆ بە کار دەکەوێت ئەم کامێرانە و سەرپێچی تۆمار ئەکەن ئەمەش بۆ ئەوەیە کە لە لایەن وەزارەتی هاتوچۆ دابین کراوە بۆ هاوڵاتیان بۆی کە سەرپێچەکان کەم بکاتەوە و گیانی هاوڵاتیانیش بپارێزێ بزانین گرنگی ئەم کامێرەی چاودیاریانە لە چیدایە و تا چەندێک گرنگە کە شۆفێران پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ و ئەو خاڵانە بن کە دانراوە لەسەر شەقامەکان باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز دیلمان حەمەنادر شارەزای هاتوچۆ و ترافیک هەروەها سەرۆکی ڕێکخراوی ترافیک کە لەم تەوەرە لەگەڵمانایە کاک دیلمان بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵ بووین کاک دیلمان point to point بۆ ئێمە تازە نییە ینی لە چەند ساڵی ڕابردووە بینیمان کە لە شەقامەکانە دانرابوو گرنگی بە گشتی کامێرای چاودێری چییە و ئایا ئەم سیستەمە تا چەندێک گونجاوە بۆ هەرێمی کوردستان؟ خۆی کامێرەی چاودێری لە سەرەتای ساڵەکانی با بڵێین ئەخیری حەفتاکانە وەک بیرۆکە جێبەجێ کرا و لە ئارادا بوو، بەڵام لە کۆتایی هەشتاکانا بە تەواوەتی چووە بواری جێبەجێکردنەوە و لە بواری ترافیکا بەکارهات و ڕۆڵی هەبوو لەسەر کەمکردنەوەی قوربانی. بەڵام دوای دانانی ئەم جۆرە کامێرانە کە لەسەر شەقام دانران، بینرا کە شۆفێر بۆ ماوەیەکی کاتی لەبەردەم کامێراکە خێرایەکەی کەمەکاتەوە و دواتر ئەچێتەوە هەمان خێرایی خۆی یان خێرایی زیاتر بۆی قەرەبوو بارتەقای ئەو خاوکردنەوەیە بکا کە بۆ ئەو ماوە کورتە کردوێتی. بۆیە ئەمە بیرۆکەی تازە هاتە پێشەوە کە شێوازێک لە کامێرا جێگیر بکرێت کە ڕێ و بەر لەم جۆرە دیاردەیە بگرێت لەسەر شەقامێژە ئەو بوو کامێرەی با بڵێنەوەی کە پێڵێن average یا تێکڕای خێرایی یا point to point P to P کۆمەڵێ ناویان لێنا ئەمە ماوەیەک دیاریەکەن ینی کە کەمتر نەبێ لە زۆر جار لە سێ کیلۆمەتر دەبینی هەردوو کامێرەکە تۆ کاتی داخل بوون بەو زۆنە بەو ناوچەیە دیارەکرێ و کاتی دەرچوونیشە دیارەکرێ ئەمە کامێرەی خێرایەکانی پێشووتر نییە کە تەنها وێنەیە بگرێ بەڵکو وێ هەڵسەنگاندنێک بۆ تێکڕای خێرایەکە دەکات لە نێوان ئەو دوو کامێرا. ئەمی تر لە ساڵی 2013 بە دواوە دەستکرا بە جێبەجێکردنی لە سویسرا و مەسەلەن ئەڵمانیا و نەمسا ئەمانەوە جێبەجێکرا وڵاتە عەرەبەکان ئیمارات و کوێت و ئەمانە لە دوای ئەمانەوە بەکاریان هێنا ئەمە بۆ خۆی سەرنجدا زۆر زۆر کاریگەری زیاتری لە کامێرەی چاودێری ئاسایی هەیە. یانی ئەزموونێکیان لەگەڵا هەبووە کە ئەم بەڵێ سیستەمە بەپێی بۆ ئەو خۆی لە وڵاتانی تەجروبەیەی تر کە جێبەجێ کردوویانە کراوە. هێشتا ئیحسایەکی تەواو دەقیق نییە لە هەندێ سەرچاوە ئەڵێن لە سەروو لە سەها پەنجای برینداربوونی سەخت و گیانلەدەستدان بە تایبەتی لەسەر ئەو ڕێگایانەی دەرەوەی شارن کەمەکاتەوە هەندێ ئیحسایی ئەڵێن تەنانەت ئەو ڕێژەیە تا سەتا هەشتای با بڵێین قوربانیەکانیش ئەچێت بە تایبەتی لەو ڕێگایانەی خێرایی لەسەری زۆرە و ڕێگەی با بڵێن ئەوەی کە پێڵێن بەردەوام و دەرەوەی شار بە گشتیش خۆی ئەو کامێرانان ئەبێ لە کۆمەڵە شوێنێکە هەیە ینی مەرج و هینی خۆی هەیە بۆ بۆ دانانی مەسەلەن ئاستی بینین لەو شوێنەیا بەرزی کامێرەکە مەسەلەن گۆشەی دانانەکەی کە لە چەند پلە سی بیسی پلە و دووری بۆ بینینی با بڵین شۆفێر و ژمارەی ئۆتۆمبیل ینی مەرج و تایبەتمەندی زۆری هەیە ڕەنگە نەگونجێ لە هەموو شوێنەکە دابنرێ بە تایبەتی ئەگەر فەزایەکی باش نەبێ ینی بۆ بینینی کامێرەکە مەسەن تەل درەخت شتێک ڕێگرتوێت و شوێنە پێچ و بەرز و نزمی ناتوانرێ چونکە بێ لە دوورەوە کامێرەی هەڵسەنگانەکە بکات تا بتوانێت بە باشی ژمارەکە بخوێنێتەوە و وێنەکە بەڕێکی تۆمارکە. باش کاک دیلمان ئێستا ئەگەر من و تۆ بچینە ناو بازاڕی شاری سلێمانی یا هەولێر یا دهۆک هەڵەبجە سەد شۆفێر بە نمونە وەربگرین من ئەتوانم لێرەوە بڵێم بە دڵنیاییەوە لە سەتا هەشتای ئێستش نازانێ ئەم کامێرانی دەرەوەی شارەکان بە فعلی ئەمەی تۆ باست کرد point to point ە یان ئایا لە هەر کامێرەیەک سەریع ڕۆیشتی لەوێ تۆ ڕەسمت دەگیرێ؟ هەر بەڕاست ئەگەر ئەم خاڵی تۆ باست کرد point to point ەکە بەم شێوازە نەبێت کابێ هیچ ئیسفادەیەکی نییە وە ئەمانی لە هەرێمی کوردستان بەڕاستی کام ڕێگەیان point to point ە کامیان چونکە ماوەیەک هاتچۆ شتێکی وت وتی بۆ نە تۆ لێرەوە ڕووی بۆ دوکان ئەگەر لە چەند کامێرەیەک سەریع ڕۆیشتبێتی و دیار بێ کامیان زۆرترین سەریعیە غەرامەی بەس ئەوە کرێت و کۆتایی لە ئەسڵا لە point to point ا شتی وا نییە. ڕاست خۆی لە بیدایەتا ئەوەیان وەک من باوەڕم وایە وەک کارئاسانیەک باس کرد کە لەبەرەوەی هێشتا خەڵک لەسەری ڕانەهاتووە چونکە مەسەلەن تۆ لە سلێمانیەوە تا دوکان چەند زۆنێک هەیە بۆ کامێرێ ینی تۆ زۆنێک تێپەڕێنی دواوە چیتە بۆشاییەوە کامێری هیچ شتیان نیە دوای چیتە زۆنێکی ترەوە دوای چیتە بۆشایە بەو شێوەیە ئەگەر کەسێک غافڵ بێ لە خێرایی مەسەلەن وا بیران کردو یەک جار با بڵێن سەرپێچی بۆ بکرێ بۆ ئەو خێرایی کە کردێتی بەڵام دواتر ئەوەش لابرا دیسان کامیانە با خەڵک بزانێت ئێستا کامێری سلێمانی بۆ دوکان point to point ە کامێری سلێمانی تا بانی مەقان point to point ە ئەم کامێرە تازانە point to point ە یانی خۆی لە ڕاستیە ئەگەر بیر لە شتێک کرێتەوە بۆ ڕێگەکانی دەروێ شار جگە لە point to point کارێکی هەڵەیە چونکە کامێرەی سەردەم نییە ئێستا کامێرەی سەردەم point to point ە چونکە وەک باسم کرد یانی کامێرەی ئاسایی وێنەگرتن شۆفێر بۆ ماوەیەکی کورت لەبەردەمیا خێرایەکە کەمەکاتەوە و دواتر خێرایەکە نەک جەروە بارتەقاشێکاتەوە زۆر خێراتریشێکە لەبەرەوەی قەرەبووی ئەو ماوەیە بکاتەوە کە خای کردێتەوە ئەکرێ کامێرەی چاودێری ئەوەی کە یەک جار وێناگە یا با بڵێین یەک point بۆ یەک زۆنی بچووک هەبێ مەسەلەن قوتابخانەیەکت هەیە بۆ نمونە ناو شار پردێکی وەکوی پردی ئارام کە ئێمە لە کۆمەڵە شوێنە زۆر قسەمان لەسەر کرد ڕووداوی زۆری نابەوە مەسەلەن کامێری بەدەن ئەو شوێنانی کە مەترسی هەیە و شوێنانی کە ئەگەری ڕووداوی هەیە کە مەترسی لەسەر هاوڵاتی سەر شەقام یاخود مەسەلەن دانیشتووی ناو ئۆتۆمبیل هەیە بەگشتی ئەکرێ بۆ ماوەیەکی کورت ئەوە بەکاربێنرێ بەڵام کامێرەکانی دەرەوەی شار بە گشتی هەمویان ئەوەی ڕێی دوکان ئەوەی ڕێی با بڵێن چەمچەماڵ و بانی مەقا و ئەمەی تازەیی کە بۆ هەڵەبجە و بۆ پێنجوێنیش دانراوە کامێری point to point ە پەیوەندی بەوە نییە کە تۆ کاچیتە بەردەمی بۆ ماوەی خێرایەکەت کەم کەیتەوە دوایی بچیتەوە ئاستی خێرایی خۆت کە ئەمە خەڵکێکی ئێجگار زۆر بەهۆی ئەمەوە تووشی سەرپێچی و با بڵین غەرامەی ئێجگار زۆر بوون ینی لە چەند ملیۆن دینار زیاتر چونکە پێیان وابوو بە تایبەت لە پاسەکانی با بڵین ڕێی دوکان دەنگۆیەک واتەواتێک بڵاو بوو بۆ کە تۆ تەنها بۆ ماوەی کامێرەکە پێویستی بە خاوکردنەوەیە لە دوایەوە هیچ کێشەیەکت نییە ئیتر ینی ژماری زۆر سەیری تیا بوو کە لە سەرپێچەکانە بەڵێ هات بۆ ئەمە وای کردبوو مەسەن خەڵکێکی زۆر ئەم عادەتە وەرگێ یعنی تۆ بەلەوەی کە ئەمە ڕووبا چاکتر وایە لەوە بزانی کامێرەی point to point یا P to P یا ئەوەی کە ڕێڵن تێکڕای خێرایی بە کوردی لەوە تێبگەی کە داخڵی ئەو زۆنابی پێویستە پابەندی بەو خێرایی کە بۆت دیاری کراوە و پابەندی بەو هێمایانی کە لەسەر شەقامەکە دانراوە هەموو ئەو هێمایانە و ئەو خێرایانەی کە دانراوە خەڵکیەک دایناوە کە پێش ئێمە بیری لێکردوێتەوە و دانانی خێرایی لەسەر شەقامەکان یانی پەیوەستی بە کۆمەڵێ فاکتەرەوە هەیە کە ئێمە ڕەنگە پێی پێ نەبین بەو شێوەیە وا دانرێ ئەم شەقامە مرونەتێکی وەهای تیاوێ تۆ گەر غەڵەتێکی بچووکیشکەی نەبێتە هۆی لە دەستدانی گیانە دیان ڕووداوی سەخت و ئەمانە بۆیە بیر لە هەموو ئەم ئەگەرانە کراوەتەوە مەسەلەن کە شەو بێ چی کە خلیسک بێ چی کە یعنی هەموو ئەگەرەکان لەبەر چاو گیراوە ئینجا و خێرایە دیاری کراوە بۆیە شۆفێری ئێمە دایمە کێشەی ئەوەی لەگەڵ کامێرا هەیە پێی وایە ئەوە غەدر و زوڵمە لێکرێ کە خێرایی بە زۆر پێ کەمەکرێتەوە وەک وەک شتێک ناچارێکە بەڵام خۆی لە ڕاستیە خێرایی شەقامەکە خۆی ئەوەندەیە ئەوە ئێمە بووین خێراترە ڕۆشتین ئەوە ئێمە بووین کە لە سەروو با بڵێین ڕێنجە زانستیەکەوە خێراییمان بەکارهێناوە غافڵانە ئەمەمان بەکارهێناوە ئەگەر بێت و بینەوە قاڵبی خێراییەکی زانستی کە سەلامەتی خۆمان و سەرنشینەکان و ئەوانەشی لەسەر شەقامەکەیە بپارێزێ هیچمان زەرەرمان هیچ زەرەرێ ناکەین و بڕواشم وایە کاتێک بۆ نمونە تۆ لە ڕێگەیەکی ئەمانە زۆرتر لە ڕێی دەروی شارداناون لە ڕێگەیەکی دەرەوەی شار بیت خێرایی خێرایە با بڵێن عەقڵانەکە و ئەوەی کە هێماکان دیاری کردووە بەکاری بێنی ڕەنگە هیچ شتێکی وا فەرق نەکات لەگەڵ ئەو خێرایی کە بە ڕۆحێتێکی متەوەرەوە تۆ بەکارێنی چۆن بۆ نمونە لە سلێمانی تا دوکان ناتانی جیاوازی خێرایی پێنج دەقە دروستکەی لە کاتەکەیا یانی ئەوە لە ڕووی دەروونیەوە پێمان وایە کە ئێمە پەلەمانە و خێرا لێخوین و زوو ئەگەین بەڵام دوو سیار دوو ئۆتۆمبیل چونکە تۆ لە ئاستی کەمکردنەوەی خێرایەکان نابێ کەمکەیتەوە لە بازگەکانە ئەبێ بوەسی ینی خێرایەکە تقریبن هاوتاکاتەوە لەوە ینی ناتوانانی ئەو خێرایە کەم کەیتەوە بەڵام شتێک لە ناو شۆفێری ئێمە هەیە وەک من بمبورن ئەمانە تێکەڵ بەم باسە ئەکەم بەڵام ڕاستەخۆ پەیوەستی بە بابەتەکەوەیە باوێکی غەڵەت هەیە یان بۆچوونێکی هەڵە هەیە کە دیاریان کردووە بۆ نموناڵن کاتێڵن تۆ لە سلێمانیەوە هەتا هەولێر بە چەند ساعتە ڕۆی ئەمە ڕێنجێکیان لە مێشکیان نادیاری کردووە من لێیان پرسیم وتم وەڵا سێ سەعات و نیو. ئا چۆن شتی وابێ ئەو ئەوە زۆر دوور نا نابێ خەڵک هەیە بە دوو سەعات و نیو خەڵک هەیە بە سێ سەعات خۆی ڕاستە مەسن لە هەندێک ڕێگاوە ڕەنگە بە سێ سەعات شتێک کەمتر بگەی بەڵام ئەمە لە چۆ لە بازگەی سلێمانیەوە بۆ بازگەی هەولێر ئەی تۆ لە کەیەکەوە لە لە ماڵەوە بە چەنە چیتە بازگە لە لە بازگەی هەندێک شت هەیە حساب نەکراوە بۆیە ڕۆحێتێکی تەهور بەو شۆفێرایە ئەڵێ کاکە ڕێگەی سلێمانی فڵانە شوێن ئەوەندەیە بۆیە من پێویستە زۆر خێرا بکەم بۆی بەو خێرایە بگەم قەتیش هیچ یەکێ لە ئێمە بۆ خێرایانە ناگا کە باو و واتەواتی لەسەرە. زۆر باشە کاک دیلمان لەگەڵ هاتنی ئەو سیستەمانەی کامێرای چاودێریە هاوڵاتی لە جیاتی ئەوەی کە پابەند بێ بە ڕێنمایەکان و بەو کامێرانەی دانراوە بیر لەوە کاتەوە چ ڕێگایەک هەیە بۆی خۆی لەم خاڵانە نەیات و بە سەریعی تێپەڕێ هیچ دەرچەیەک هەیە لەم جۆرە کامێرانەیان شۆفێر بێوێ بەکاری بهێنێ بۆی کە زوو بگات و ئیتر سەرپێچی بۆ نەیەتەوە؟ وەڵاهی دەرچەکە بە تەنیا مەگەرەوەی کە ئێستا لە ناو خەڵکا باوە ئەو ئۆتۆمبێلانە بێ کە تۆمار نەکراون سەرەتایان نییە یان ژمارەی عەشوایی پێوەیە کە هەر ژمارەی خۆی بەس نییە. کاک دیلمان من دوێنێ گوێم لە بەڕێوەبەری هاتوچۆیەکە هەڵە نەبم هەڵەبجە بوو وتی ئەو ئۆتۆمبێلە بێ سەرەتایانەش تۆمارەکرێ کاتێک کە ئەگیرێن لەسەر مخالەفەیەک ئەنێرێنە دایرەی هاتوچۆ چی غەرامەیان لەسەر بێ لێیان ئەسەنن ئەوەشی وت یانی بۆی ئەوانیش وا هەست نەکەن کە ئیتر ئەوانەی بێ چاودێری ئەوان شتەکە. ناگرن ئەمە بەڕێوبەری هاتوچۆی هەڵەبجە من دوێنێ گوێم لێ بوو وای وت. خۆی ئەبوایە وای نەوتایە بە بڕای من چونکە وا نییە؟ ژمارەیەکە بەیانی ژمارەیەکی پێوەکە هیچ پابەند نییە بۆی ئەو لەسەر ئەم ژمارەیە یعنی ئەم بمێنێتەوە. ئۆتۆمبێلانە پێویستیان بەوەیە خاڵی یەکەم کە تۆ تێ چارەسەریی لەسەر یەک ژمارە سابت بن. کەواتە تۆ سیستەمێکی باشیش هەبێ ئەگەر زەمینەسازیو نەکردبێ لەو لایەنی ترەوە ڕەنگە هەر ئەم سەرپێچی بکرێت لەم لایەنەوە بەداخەوە. لە کوردستانا هەموو شتێک قابیلی ئەوەیە هەندێ بابەتی مەسەن هەندێ خەڵک ناگرێتەوە هەندێ یاسا هەیە هەندێک خەڵک ناگرێتەوە دەرچە و مەفەڕی تایە لەم بابەتەشە لە جۆرە کامێرەکانی پێشوە ڕەنگە شۆفێری بیتوانایە بۆ ماوەی خێرایەکەی کەم کاتەوە دوایی خێرایی بەرز کاتەوە بتوانێت ڕزگاری بێ لە کامێرەی با بڵێین وەن پوینت بەڵام ئەم. two point ە یا point two point ە ئەو مەجالی نەیەشێتەوە هیچ دەرفەتێ نییە بۆی کە تۆ لەو کامێرەیە بە خێرایی ڕۆشتبێتی یان بە تێکرای خێرایەکەت زۆر بووبێ و سەرپێچی بۆ تۆمان نەکرابێ بەڵام ئەو ئۆتۆمبیلانی کە بێ سەرەتان نەک هەر بۆ ئەم بابەتە بۆ هەموو بابەتەکانی تر لە سەر شەقام کێشەیەکی گەورەیە و هێشتنەوەیان بەو شێوەیە بەڕاستی کارەسات دروستەکە تاوانی لێکێتەوە گرفت دروستەکە خەڵک هان ئەیا بچێ لەو جۆرە ئۆتۆمبیلانە بکڕێت چونکە سەرچۆپی سەرپێچی بۆ تۆمار ناکرێت دواجار ئەوە کێشەش دروستەکە بۆ ئۆتۆمبیلەکانی دیکەش بە دڵنیایەوە واش لەو ئۆتۆمبیلاناکە کە با بڵێن ژمارەیان تەواو و شێوازی یاساییان تەواوە زۆر نیگەران بن لەوەی جۆرە ئۆتۆمبیلی وا ئەکڕن وەک ئەوەی ئێمە بەم بەم مەوزوعە بین سزای ئەو کەسانە بین کە پابەندن بە یاساوە تۆ کە کەسانێکە هێناوەتە پاڵیان کە یاساشکێنیەکەن و بە پێچەوانەشەوە هیچ یاسایەکی سزا و ئەمانە نایانگرێتەوە. دوو خولەک کەمتر کاتمان ماوە من ڕوونکردنەوەیەک دەدەم ئەگەر وا بوو تۆ پشتڕاستی کەرەوە گەر وا نەبوو ڕەتی کەرەوە لەگەڵ پرسیارێک با بینەران باش بزانن کاڵە point to point لێرە بۆ هەڵەبجە گریمان بە سەعاتێک ئەگەی یعنی بە پێی ئەو کیلۆمەتری دانراوە لە یەکەم کامێرەی بۆنە لە عەربەت یا لە دوای شاری سلێمانی یەکەم کامێرە کە داخڵە بی تا ئاخر کامێرەی هەڵەبجە بۆ نمونە ئەگەر بە 59 دەقە گەیشتی ئەگەر بە 55 دەقە گەیشتی کابێت تۆ لەو بینانەیە سەریعت کرد و غەراماکرێ ئەگەر لەسەر و سەعاتەکە زیاترت پێچوو کاوابێت تۆ خاو ڕشتی کێشەت نییە ئەمە وایە یان نا؟ ئەمە بەشێکی وایە. بەشەکەی تری چۆنایە؟ بەشەکەی تری ئەوەیە ئەمە دوو کامێرە دوو کامێرە دانرێ نەک یەک دانە لە سلێمانی دانرێ و دانەکەی تر لە هەڵەبجە دانرێ. نێوان دوو کامێرەکان نێوان دوو کامێرەکان ئەوە وردتر و خراپترە. بەڵام تۆ ئەمەنە کامێرەیە تو کامێرە ڕۆ نازانی کامە خاڵی دەستپێکردن و خاڵی کۆتایەتی لەبەرەوە وا لێ تێکڕای مەسافەکە مەجبوری کە بە ئاستی زانستی و بۆ ئاست بڕی کە ئێماکە کاکە وردتریش بووەتەوە. بەڵێ. پرسیارەکەم، لە شاری سلێمانی جاران خەڵک شانازیە کرد بۆی کە بەڕێوبەرایەتی هاتوچۆ زۆر زۆر توموتۆڵە و یاساکان جێبەجێکا و بەڕاستی خەڵکیش پابەند بوو کەم شۆفێرمانە بینی قایشی سەلامەتی نەبەستبێ ئێستە کاک دیلمان بەهۆی کارەبای 24 ساعەتی و تڕافیکی ناو شار ئیش دەکەن ترافیک سوورە گڵۆپەکەی خەڵک لێ ئەدا لە U-turn ەکان ئەو خەتە پچڕپچڕە نامێنێ لەم side ەوە لەم line ەوە یەت بە بەردەم تا پێچ ئەکاتەوە ئەوە مۆبایل ئەوە قایش نەبەستنەوە بەڕاستی هەست ناکەن لە سلێمانی خەریکە جۆرێک لە فەوزای هاتوچۆ دروست ئەبێ ئەم پەیامەش لێرە بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئێوە وەک ڕێکخراوی ترافیک تێبینیتان بە دڵنیایەوە ئێمە هەمان تێبینیمان هەیە دەست زۆر شل کراوە لە ئاستی جێبەجێکردنی یاساکانە لە ئاست لێپرسینەوە، لێپێچینەوە، هۆی هەڵبژاردنەکان، هۆی نازانم چی، کۆمەڵێ شت هاتۆتە ئاراوە کە وای کردووە لێپرسینەوە لە شۆفێر زۆر کەم کرێتەوە، مەسەلەن کلتوری خراپ دروست بێ وەکوی جەنابت باست کرد تۆ لە شوێنێکا ئەتەوێ پێچکەی تۆ لە U-turn ێکا لە side ی دووەمەوە بەسەرتا پێچەکەنەوە لە side ی سێیەمەوە پێچەکەنەوە لە side ی چوارەمەوە پێچەکەنەوە ئەمە نەک شەقام ڕێک ناخا بگرە فەوزایەکی زۆر گەورە لەسەر شەقام دروست دەکا تۆ لەسەر سوچی کۆڵانێکی هەشت مەتریت ئەتەوێ بە دەسە ڕاسا پێچکەیتەوە سەیرکەی شۆفێری دوای تۆ یێ بەسەر تۆیا پێچەکاتەوە یانی ئەو ئەم کلتورەش بە داخەوە بە داخەوە بە داخەوە بەڕێوبەرایەتی هاتوچۆ ئەمی دروست کرد چونکە ڕێی لە لە یەکەم شوێن لە بەردەم U-turn ی بەردەم نەخۆشخانەی فاروق لەو شوێنە ئەو U-turn ە کە هەبوو بە double side ی شۆفێریان پێ پێچ ئەکردەوە نیانزانی ئەمە کلتوری خراپ بەجێڵێ خۆ ئێمە لە وڵاتانە هەیە بەڵام تۆ کە لە شەقامی A بۆ شەقامی B چی لە شەقامی A ئەگەر لە side ی دووەمەوە پێچەکەیتەوە ئەبێ لە شەقامی D ش هەمان با بڵێن side ێ هەبێ بۆ پێچکردنەوە نەک هەردووکی هەمووی بێتەوە سەر یەک شەقام و ئەلۆیا خنکاندن دروست بکات. زۆر بەڕێز دیلمان حەمەنادر سەرۆکی ڕێکخراوی ترافیک سوپاس بۆی لەم سپاس دەکەین کاک دیلمان سپاس بۆ ئێوە. دووبارە بەخێر سپاس بێی. بۆ ئێوە.